ئێمە وەکو دانیشتوانی دەڤەری برادۆست ئیدانەی ئەو لەشکرکێشیەی تورکیە ئەکەین بۆ هاتینیان بۆ دەڤەری برادۆست. ڕۆژ بە ڕۆژ ڕێژەی بنکە و بارەگاکانیان لە دەڤەری برادۆست لە زیادبووندایە. بەپێی هەندێک زانیاری گوایە لە 35 بنکەوە بۆ 40 بنکە ئێستا لە مەنتیقەی برادۆست هەیە. لەو دواییانە بیندراوە و تەسویریشی هەیە کە لە جەندرمەکانی تورکیا ئەوانەی کە ئێستا لەو سنوورەن بە دەستی ئەنقەست گوندەکانی دەڤەری برادۆست ئەسوتێنن، ئاگر لە دەڤەری برادۆست بەرەدەن، زۆر شوێنی لەوەڕگەی مەڕوماڵات ئەسوتێنن بە دەستی ئەنقەست. ئەوەی جێگای داخە بەلای ئێمەوە بەڕاستی ئەوەیە چاوەڕوان ئەکرا پەڕلەمانی کوردستان لەسەر ئەو مەسەلەی لەشکرکێشیی تورکیە دانیشێت و هەندێک قسە و باسی لەسەر بکا، بەڵام بەداخەوە گوایە پەڕلەمان لەسەر لەسەر کۆرۆنا دائەنیشی، لەسەر وشەی کۆرۆنا دائەنیشی، کە هەموو خەڵکێک ئەزانی کۆرۆنا نەخۆشیەکی ئەوەندە کوشندە و ئەوە نییە، بەلای ئێمەوەی زۆر گرنگە هاتنی لەشکری تورکیە بۆ دەڤەری برادۆست و بۆ ناو خاکی هەرێمی کوردستان بەگشتی، پێویستە حکومەتی هەرێمی کوردستان هەڵوێستی ڕوونی هەبێ و پەڕلەمانی کوردستان ئیدانەی ئەو هێرشانە بکات، بەڵام تا ئێستا بەداخەوە نقەیان لێوە نایێ و وەک ئەوە وایە کە نە بایان دیبێ نە باران. بەڕا بەداخەوە ئەڵێن لجنەیەکی پەڕلەمان هاتووە بۆ دەڤەری برادۆست، تا ئێستا لجنەی پەڕلەمان نەچۆتە ئەو شوێنەی کە بۆردومانی لێیە، نەچۆتە ئەو ماڵانەی کە برینداریان هەیە، نەچۆتە ئەو ماڵانەی کە زەرەرمەند بوون، نەچۆتە ئەو شوێنانەی کە کشتوکاڵیان هەیە و زەرەرمەند بوون و زیان هێشتووە. نازانم ئەو لجنەیە بە دزی هاتووە بە دزی ڕۆیشتووە، گرنگی هاتنی لیژنەیە چییە؟ ئێمە وەکو هاوڵاتیانی دەڤەری برادۆست ناڕازینە بەو بۆردومانی داگیرکەرانەی کەوا تورکیا زەمینی و ئاسمانی بەسەر ئێمەدا دێنیتن و هەروەها بە درێژایی بە چیاکانی شەکی و برادۆستیان داگیر کردوونە. خەڵکی ڕەوەند و کەم نەدار یعنی ناتوانن بهێن بۆ خۆیان بژێوی ژیانی خۆیان دابین بکەن و ئیشی خۆیان بکەن مەڕ و ماڵداری بکەن. بەداخەوە کە تورکیا ئێمە داگیرکار، تورکیای داگیرکار هەموو هەلێکی لە کورد ستاندیتەوە و هەر کاتێک کورد بڵێت من سەربەخۆی خۆم ڕائەگەیەنم دەبێت بە دوژمن ئەگەر نا خۆی دۆستە دۆستەی ئەکا. بەس لە هەمان کاتا تورکیا مارێکە لە جلی مەڕێکدا نوستوە. تورکیا دوو پاسەوانی هەر بە کوردستانیش با لێی بگەڕێین دوو جەنەڕاڵی گەورەی کورد کە سەر بە سوپای پاسەوانی سەر سنوور بوون بە بۆردومانیتی شەهیدیان کردن و بە ئەنقەستیش ئەو ئیشەی کرد کە نازان چونکو پاسەوانی سەر سنوور عەلەمێکی گەورەی لەسەر سیارەکەیان دانابوو بەڵێ ئیلاقات لەگەڵ هەواڵەکانی پەکەکە ئەکەن بۆ ئەوەی داخوا کێشەیان دەگاتە بە چ ڕادەیەک، بەس بەداخەوە ئەو دوو قارەمانە شەهید بوون و بە بۆردومانی تورکیای ناحەز و داگیرکەر لەناو بردران. من پێشیش وتومە لە دوژمن بۆ ئێمە دۆست نابێ، لە داگیرکەر بۆ مە خۆشی نابێ، تا مردن هەر لێمان ئەقەومێ. ئەگە کوردایەتی خۆمان بکەین سەر ئەکەوین، ئەگەر کوردایەتی نەکەین هەر کورت ئەبین و تەمەن کورت ئەبین.